عزیزان و خوشویستان لە بەرگەکانی ئەم جارەی بەرنامەی ڕۆنان بە ئەرکی خۆمان زانی ئاورەیەکی کورت بدەینەوە لە ناوەندێکی فەرهەنگی هونەری کە چەندین ساڵە پێم وابێ لە ساڵی 2009 زاینیەوە دەستی کردووە چالاکیەکانی خۆی و توانیوەتی لەم ماوەی چەندین ساڵە نزیک کار و چالاکی هونەری خۆی بکاتەوە ناوێکی ئاشنا بێت بۆ خەڵکی کورد بەتایبەت ئەوانەوە بە جۆرێک هۆگری موسیقی کوردی و کلتوری کوردین ناوەندێک لە ژێناوی مەڵبەندی ماملێ کە یەکێک لە خەون و خولیاکانی هونەرمەند محەممەدی ماملێ بوو کە لەسەر دەستی کە بنەماڵەکەی و نەوەکانی ئێستاکە چالاکە ئێمە لە خزمەتی ئێوە داین و لەگەڵمان من بۆ باسکردنی لەسەر مەڵبەندی ماملێ بەڵێ هەروە کە ئاماژەم پێدا لە سەرەتاوا لە بەرگەکانی ئەمجارەی بەرنامەی ڕۆنان هەژدەمین ئاڵقەری بەرنامەی ڕۆنان لە خزمەتی ئێوە داین بۆ باسکردن لە مەڵبەندی ماملێ کە بە پێی نەریتی خۆی چالاکە لە بواری موسیقیەوە و هەروەها یەکی لە چالاکیەکانی جیا لە توێژینەوەی فەرهەنگی لەسەر کۆمەڵی لە گۆرانی کۆنەکان یەکێ لە نەریتە جوانەکانی ئەوەیە کە دەستنیشانکردنی گۆرانی بێژ و هونەرمەندی ساڵەکە چەندین کەس لە هونەرمەندەکان چاوانێ وای یەک دوانیان کۆچی دوایی کرد چاوانێکی ئێستایش هەر تەمەند لە ژیاندان و هیوادارم تەمەند درێژ بن لە کارەباشەکانی ناوەندی ماملێ بووە. ئێمەش بۆ ئەم مەبەستە لە خزمەتی وریا ماملێ نووسەر و ڕێکۆڵێر داین ئەوە بۆ باسێ کورتە باسێک لەو بارەوە و یەک دوو پرسیاری دیکەش کە هەر پەیوەندی بە چالاکیەکانی ناوەندی ماملێەوە هەیە. بەڕێزکاک وریا ماملێ، سپاس بۆ ئەوە کە کاتت داناوە میوانی بەرنامەی ڕۆنانی. پێم خۆشە سەرەتا بۆ بینەرانمان باس بکەین ئەساسەن هۆی دامەزراندنی ناوەندی ماملێ بۆ چی دەگەڕێتەوە و بە چە مەبەستێک ئەساسەن دامەزرا. وێرای سڵاو ڕێز بۆ ئێوە، بۆ هەموو بینەرانی ئێوە، هەروەها بۆ ئێوە کارمەندانی بەڕێزی کورد کانال. سپاس بۆ دەرفەتەی کە بۆ منتان تەرخان کرد لە خزمەتتان دابم. مەڵبەندی هونەری ماملێ لە ساڵی 2009 زاینیەوە دامەزراوە. دیارە مەبەست لە دامەزرانی ئەو مەڵبەندە شاراوە نیە کە هونەرمەندەکانی جیلی پێش ئێمە، هونەرمەندانیشی زۆر بێدەرەتان بوون، بێ هیچ ئیمکاناتێک، دنیا وەک ئەوڕۆکە نەبوو. دنیا ئەوڕۆ پێشکەوتووە لە بواری دیجیتاڵەوە، لە بواری دەنگەوە، لە بواری ڕەنگەوە، لە بواری زانستیەوە، لە هەموو بوارێکەوە پێشکەوتووە. بەڵام بەداخەوە هونەرمەندەکانی پێش ئێمە لەو هەموو تەکنۆلۆژی و پێشرەفت و پێشکەوتنانە بێبەری بوون. هەر بۆیەش بەرهەمەکانیان، زۆربەی بەرهەمەکانیان لە ئارشیڤی ماڵاندا لەو لاولایدا تاقلو خەماوەتەوە بێ ئەوەی کە کورد بتوانێت چێژێکی لێ ببینێ. ماملێ یەکێک لەو کەسانە بوو کە بەداخەوە یا بەخۆشیەوە، نازانم چی هەیان بڵێم، بەڵام بەرهەمەکانیان زۆر لەناو خەڵکدا لە ئارشیڤی ماڵاندا کۆبۆتەوە و ئێستاش ماوە و ماوەی زۆریشمان ئەمەتوانی بدۆزینەوە و پێشکەش بمیلەتی خۆمانی بکەینەوە. ئەو مەڵبەندە بۆم بەستەی دانراوە کە بتوانێت بێتە مەکۆیەک بۆ ئەو کەسانەی کە پێیان وایە ئەو ئاسەوارانە، ئەو بەرهەمە هونەریانە مەڵچی یەک میلەتن و دەبێ پێشکەش بمیلەتەکە بکرێتەوە. توانیمانە ببینە بەستێنێک، ببینە مەکۆیەک بۆ ئەوەی کە ئەو خەڵکە پەیوەندیمان پێوە بکە و بتوانین ئێمە لە کۆکردنەوەی ئارشیوانەدا، لە کۆکەوەی ئەو بەرهەمە هونەریانەدا بتوانین دەستمان هەبێ و ببینە کانالێک، ببینە مەکانیزمێک بۆ ئەوەی کە پێشکەش بە میلەتی خۆمانی بکەینەوە. سەبارەت بەوەش شتی ئەوەش کە ئێمە پێما خۆش بوو کە
او مالبنده ما بس نازوتر اوج بوك مالبنده كبيتا يقدان مكو يقبو اويك او ناو ناو بانجي ماملي بيشكش بملتي بخودي ملتك بكريتا وهو خبوها بو ما بسترش خلاتك من دابين كردوا بنيوي خلاتي ماملي ك او بتواني كلوم بلش بلا كوي او خلاته دا بتواني او ناو ناو بانجا ببيتها او ناو ناو جنبتها هاندريك بو او هنر مندانی که لپینا او هنری کردی ده تو آن تو او خالون تو او تو آنی من خدمت کنیان بنا توی خواهم گیانم دیاره من دگرای ما وسر او هم مبستی مبستی کم من اوی که پیش وی که باسی بکم اوی که پیم خوش تو آی بین رانی او بزنه تو آی ملتی کرد بزنن که او مال بنده راست ایمه لبن مالای مملی دامن مزرندو لبشیگ لبن مالای مملی کمو بلام راستو خو زور سر بخوین لبواری خطی سیاسی و زور سر بخوین پاپشتی هیچ هزی چی سیاسی هیچ بیش سیاسی هیچ لاین اگ نکن ایم تواو سر بخوین چه لبواری مادی و چه لبواری ایدئولوژی و سیاستی کار معنو ایم نتوی بیردکین و حول من داو زیادتر هنرکه بو ملتکی خو من بیا نه لبواری مادی و نه لبواری سیاست و استراتژی و اما پجیری یا لاین هیچ لا حزبی که وام پجیری نکنی و کاریش ما پیام کاری خواهم داد که اینو هر بام باهم باستش اما لبواری داره ای و لبواری کار کردن معنوا لبواری زمجول معنوا نختیک چون اتفاقا دست منظور اولانیه به پیک تو آنکانی خواهم داروی نپیشی و که بپیت و نجرو اشتی نپیشه دیاره هنگا و کانش من نخته کرد بن ولی امکانی اوی بر دوامن پی من خوش ببراسید اسم من اول و لبوار امکانات و لبوار درایی و پشتیوانی من لیک را باید ولی هم بده خو دوخی کردستان و دوخی سیاسی کردستان و آن جوریه که براسید فعلا تعالی نمان توانی و که اوسر بخوی خو من پی من خوش بپرزی نمان توانی و که زیادتر دست بالمان اول بکنی چوش که دست بالمان زیات لوی که اول بو چاورانه کانج لیم زیات دبی که پما خوشه زیات سر بخوبین بو اوی کپتوانین کارکه من نتوی تر بیا کارکه من جګی خوې بګری براستی د ګرزم د ابو تواوی اهم بیرش سیاسی له ګرز د هم هم ولایان بلم هولمان دا او مال بند سر بخورا بګرین و تواوی تی چوکی او خزینه کی یا او بودزی که هیتی هم لجیفانی شخصی خو معنا ودی تدری هیچ هیزیک هیز لانیک هیچ کاسیک ناتوانی بلا و وابسته به فلان لاین و فلان شتیک هر کس باگه هیله خدمتی دین چونش بیستو معنا لولا لولای جماعت یک بس ما باست یا بس ما باست یک اندی کن او کارین ازان بلا چاله چیکن مل ما و او ده سال و 11 سالی ده که ایم دامن مزندو مشخصه که ایم چند ده سر بخوین و چند ده وابسته هر کس باگه هبه مل خدمتی اندین سبارت با اوی که اما بخوی اوی که مسئله درایه که من جویه که کمک دستمان زور اولانیه بو اینا چارین همون زار چون زور پرشنیار من بودیه بو پره پین آدن مثلا لبواری شعره و لبواری ادبیات و لبواری هنری سینما و هنری نازانم زور شدید که بلای نکانی دی که هنری بو اما پره به خلات که نادین که سالانه چند نفر خلات بگرن بداخوا اود بهوی امکاناتی ایمو بمان هلناس رو دنا بلا راستا امش بما خوش او کارب کین بلان باورتان به لتنان دابین کرنی خلاتی سالانش دا ایمه گرفت من هیا هر او پرتوازی ملتی کرد چند پرچه بون من اوانا بخوی بوتا هوی که هوی چی گوره که ایمه بتو نتوانی که او کارب کین و مراسم دانان یک رزلینان مراسمیش رزلینان بو پخشینی خلاتی مملی پیشکش کنی خلاتی مملی با هنر بندی سال خوی هلگری کوملک هزینه و بودزه که اوش براستی خورسایشی زوری هایشتو سرشانی ایما بویا براستی لبره و حکارانه دستمان اوالانی حکاره کش زیادر اویا دنا کوملک مرووی باشو کوملک مرووی دلسوس کن که لسر تاثری کردستان بدلو بجان هاوکاری من دکن ببی هاوکاری اوانج مهنگاو کن نتوانی برین هموش خوب بخشانه هموش در سوزانه بومیلتی خومانه که اوکاری دکن بویا من هر لیره ولدن جی او در پیش در کانال چون چویه همو سال پیش کش کنی مراسین پیش کش کنی خلاتی محلو در کانال یکم کانال بو هاتو و زحمتیان چشه و گرینجیان تی پیدا و با چاله چیکانی ملبندی هنری معاملی سپاسیان دکم تیوای امرو و جوانانه که لو بفیناو در
یارمەتی دەرمان بوون. دیارگەم بم پێوە نێوی هەمویان بێنم بڕواتان بێ من دەزانم خەجاڵەتی زۆر کەسان دەبم بۆی ناتوانم نێو بێنم داوای لێبوردن لە هەموو کەسانە دەکەم ئیجازەت دەم بەنێولەرایەتی مەڵبەندی هونەری مامێ سپاسی گەرمی خۆمیان پێ بکەن. زۆر باشە کاکوریای مامێ بەڕێز. ئێوە کە ئێستاکە وەکو یەکێ لە ویست و حەزەکانی مامۆستا محەممەدی مامێ ناوەندی مەڵبەندی مامێتان دامەرزاندەوە خەریکی چالاکی تا ئێستا بەرچاوترین کارەکانی ئێوە بۆ خزمەت بە موزیکی کوردی بۆ کولتوری کوردی چ بووە ئەگەر بە کورتی ئاماژەی پێ بدەی سپاس دەکەین. وەک بەرچاوترین چالاکیەکانمان ئێمە دەتوانین لە پێشەمو شتێکدا باز لە ماڵپەڕیز مامێ بکەین. ماڵپەڕی مامێ بۆتە بە ماڵپەڕێکمان داناوە کەرماوەی ئەو 10 ساڵ 11 ساڵیدا بۆتە ئارشیوێکی باوەڕ پێکراو کە بتوانن خەڵک باوەڕی پێ بکەن و کاری لێکۆڵینەوە و کاری تاقیقاتی خوانی تێدا بکەن. من لێرە پێتان دەڵێم کە بەخۆشیەوە ماڵپەڕەکەمان بۆتە ئەو ماڵپەڕە باوەڕ پێکراوە کە تا ئەلان چەند خوێندکاری زانکۆکانی کوردستان توانیویانە بۆ کار و چالاکیەکانیان کەڵک لە ماڵپەڕەکەی ئێمە وەربگرن و تێزەکانیان تێزی کۆتایی ساڵەکانیان لە ماڵپەڕی ئێمەدا بۆیان بۆتە سەرچاوەیەکی باش و توانیویانە لە چی دەڵێن ئەو تێزنامەکەیاندا کەلچی لێوەگرن. ئەوە بۆ خۆی زیشانازیە. بەڕاستی من نامەوێت نێوان بێنم لێرە، بەڵام لە داهاتوودا تێزنامەکانیش بڵاو دەکەینەوە کە ئەو دەم بینێران و ئێوەش دەیبین کە ماڵپەڕەکە لە چ ئاستێکدا توانیوێتی جێی خۆ جێپی خۆی بکاتەوە و ببێتە جێگایەکی متمانە پێکراو بۆ مێژووی مامللیە و بۆ مێژووی هونەری مامللیە. پاشان ئێمە هەوڵمانداوە لەو ماڵپەڕەدا ببینە توانیمانە کە کۆمەڵێک پێشەوەی کە بێمەسەر ئەوەیە هەر ئەو ئارزت بکەم کە بەهۆی ئەوەی کە هونەرمەندانی جیلی پێشی ئێمە و یە مامللی یەکێک لەوان لە جیلی پێشیە بوون جیلێکی فەقیر و بێدەرەتان بوون جیلێک بوون کە هونەرەکەیان گۆرانەکانیان لە ئارشی دۆستان و ڕەفیقان و هەواڵان و خەڵکدا قەتیز ماوەتەوە. ئێمە هەوڵمانداوە بینە مەکوویەک بۆ ئەوی کە ئەو خەڵکە متمانەمان پێ بکاوە ئەگەر باوەڕیان وایە کە هونەرمەندانی پێشەوەی مامللی یەکێک لەوان هونەرمەندی ئەو میلەتەن و ئەو میلەتە هەموو مافی ئەوەیان هەیە کە چێژ لەو دەنگانە ببینن بۆیە ئەوان ئەو کەسانی کە باوەڕیان بەسەر ئەوەی بۆ پەیوەندیان بە ئێوەماوە کردووە ئەو بەرهەمانەی مامللیە کە لەلایەن بۆ توانیوانە بگێنە دەستی ئێمەش ئێمەش بە ئەو پەڕی ئەمانەتەوە بۆ پەڕی دڵسۆزیەوە هێناومانە پێشکەشمان بە میلەتی خۆمان کردوێتەوە. لەو پێناوەدا بەدەیان گۆرانی تازە و دەگمەن کە کەس جوێ لێنە بۆ ئەمە بڵاومان کردوێتەوە، بەدەیان گۆرانی تازە و نوێژەن کراونەتەوە. ئەوانە هەموو یەکێک لە بەرهەمانان پێم وابێت کە ئەوانە پێویستی بە کارێکی یەکزار زۆر هەبوو. بەڕاستی کە ئێمە زۆر زۆر لەو خەڵکەڵی مەمنونین کە ئەو مەڵبەندیان ئاوابەی خۆیان زانیوە و متمانەیان پێکردوین و ئێمەش توانیمانە خزمەتکاریان بین و لەو پێناوەدا. یەکێک لە چالاکیەکانی دیکەشمان ئەوەیە کە بەڕاستی ئێمە توانیمانەکە خەڵاتێکی ساڵانە دابین بکەین بە نیوی خەڵاتی مامللیە کە دەیدین بە هونەرمەندی ساڵ. لەو پێناوەدا ئێمە هەموو ساڵێ تەخنەوە 11 دانە خەڵاتە دەبێتە 12 دانە بەو زوانە تا ئەلانەکانیە توانیمان پێشکەش بە هونەرمەندی ساڵ بکەین و لەو هونەرمەندانە ئەو هونەرمەندانە هەموو ساڵە توانیمانەکە بە پێی توانامان مەراسمێکی بگرین، مەراسمێکی ڕێزلێنان و حرمەتلێنان بۆ ئەو هونەرمەندانە بێ و ئەوە یەکێک لە چالاکانە هیوادارین ببێتە ئەو خەڵاتش بێتە هاندەرێک بۆ ئەو هونەرمەندانە کە زەحمەتیان کێشاوە بۆ هونەری کوردی بۆ ڕاگرتنی پاراستنی هونەر و مێلۆدی و فۆلکلۆری کوردی و هەروەها زمانی کوردیمان. بۆ خۆمان دەزانین کە زمانی کوردی لە هەموو بوارێکە و لە هەموو چوارپارچەکانی کوردستان بەداخەوە بەرەو ئاسیمیلاسیۆن دەڕوا، بەرەو هونەری کوردی هەروەتر بەرەو فەشەلبوون دەڕوا، تێکەڵاوبوونێکی زۆر ناحەزی پێوە دیارە، گۆڕانکاریێکی زۆر ناحەزی پێوە دیارە کە ئەمە بە ئەرکی سەرشانی خۆمان زانی هەرچەند هەنگاوەکەمان شکۆلە بوو بیا توانیمانە دەو بوارەدا متمانە بە خۆبوون یەک دروست بکەین، لە خۆبایی بوون یەک دروست بکەین بۆ میلەتی کورد کە لە خۆبایی بێ بەخۆی ورە بەرنەدات. هونەری ئێمە قسەی هەیە بۆ کوتن، نەتەنیا لە ناوچەکەدا بەڵکو لە هەموو جیهاندا قسەمان هەیە بۆ کوتن کە وایە ئێمە دەبێ پەرەی پێ بدەین بێ خزمەتی بکەین یەو هونەرە. یەکێک لەو خزمەتانەمان مەدامیکردنی خەڵاتی مامێ بۆ هونەرمەندانی کە تێدەکۆشن بۆ خزمەتکردن بە هونەری کوردی بە گۆرانی کوردی و خزمەتیان کردو و خزمەت دەکەن. دیارە لەو پێناوەشدامە لە بەدابینکردنی خەڵاتی مامێدا هەموو جارە پرسیارمان بە کۆمەڵە گلێزان و شارەزای بواری موزیک کردووە
و اوان وک حالتی کمیتیک یا حالتی راویش کردنیک اوان یارمتی در مابون بوده بین کردنی او خلاته دیار روانگی هیچ تاکه کسی روانگی کسی چی تایبد لده بین کردنی او خلاته ده به هیچ شیوه یک بونی نیه و شیوه ده بین کردنکش به شیوه جمعی بو به شیوه کومل بو همو به راویش کردن اوشتا حال ده بجردی او خلاته او یعنی منرمه لیسال ده بینده کری برز لتازه ترین بابتی که بلاو کراو تاولا مال پری ملبندی مامله باسی کراو لا دتوانم بلام نوسر و هنرمندی که بتوانه بلام به هوکار یا به داخل و به هوکارگل کمتر ناسرا و لجنوی سیمن شاولی یا سلیمان شاولی خبکی شاولی محبت که هم لگل که محمدی معامله بو هم دقی بونوسی و دقی گورانی هم لازدین دو کردنه یوی آوازکانش دا کاریگری ها بو مندو و بر یک کولککانی موسیقی و آواز فلکلوریککانی او ناوتب و تو عمل کردستان بکشی به طیبتی او ناوتب او خراوت برباس با مندوبونی جناب تا پیم خوش لو برای ما بو بینرن من کرته یک من بس بی بله من نو ماوی نمو پیش لیکول نو یکم کرد لسر هندیک لگورانکانی معاملیه که بخوش دیار پیشتی شده منزانی با بیشن صد زاران باسی کردو که و گوران یعنی ایچین و ایچینین و بخوش یتنانه در لیکول نو کم در بدنجی خوی اماجی پیدا که بابم من لیکول نو یکم زیادترم کرد لسر او بابتا که بشیوه چی بلگمند بشیوه چی زانستیانه تقریبا دتوانی بلین هنام لیکونی و کنکل سر او تنگورانی چی معمولی که باونه تیزی گشتیم که بابا اوانا شاکاری چی گوری منتوی وی کردن براستی قصه آن هی بو کردن براستی دتوان وقت یک دانه بالوی زی هنری کردی فولکلوری کردی خود در بخند لناو هم هنری نو چکده هم لناو هنری جهانی ده او گورانیانا من که بودوی که وطن سوام لیا کرد بلا او گورانیانا ای هنرمند یک ماموستا یا چی زور لیهاتو بنی ماموستا سلیمانی امیر اشعری که با کاک سیمانی شاولی نیو دیره و همو دیناسین همو ایوینو بجور اگل جور کن لکانالی برزیانه و پیشکش به معملی کراوا دیار کاک سیمان بو خوی اهنگ دهنر نبو بلام دنگ خوش بو لجیلی پیش خوی به هوی اوی که لسرو لعشیرتی لآغاکانی عشیرتی مامش بوا به هوی اوی که علاقه چی یک زر زوری به فرهنگ و هنری کردی هبا دنگیش خوش با علاقه با گورانی کتن هبا بلان بده خوا نیتوانی خوی در خط بلان او گورانی یعنی بدلو بجان فیر بوا گورانی کن لزیلی پیش خوی نیوی دو کسان دینی که اکسی من دیو ده به نیوی فقی رحمن و گر حلم نکر بیا فقی اولا و صوفی رحمن دو پیر پیوی ناوچکی خو ناوچی خو نابون که زور گورانی باش باشی فیر با زور شیعن جوان جوان فیر با که اکسی من با خوی شاگردی دو براکانی خوی با و شاگردی اوانی شاگردی ماموستا عدیب بون ماموستا عدیب شاگردی ماموستا وفایی با جا به هوی او زانستی که پیشتر هی با توانی ویتی هنری شعر و گورانی لو انسانی دا زور با جوانی با پشکویه رسانانه برواد بیاد هنه ویتی چند گورانی چی وگر راوچیان وگر گادر و که بچومی گادر ها کتراو و زور بجوانی تعریفی دکاد و گورانی دا راوچیان که بو خوی تابلوی چی تواو نیوینه لا دابونری تی کردواری که بداخو او دابونری تی راوچیان ورده ورده دید لناو منده کم دا بیتاو و موشی ویتی دا یکا دلنیان نود درصدی گلی کرد او شانه هر نرزانه نگه بیشیست ده زرین او گرانیانه بیشتو بلام نرزانه با بستیان چی که واته اوانه درده که اون که بهوی او گرانیانه و او وشانه پارز راون او زمانه پارز راون که اکسی منی شاولی روری سره چیه بوله سر لپرسنی او گرانیانه ده که اکسی من خوی دنگ خوشیش با چند گرانیشی زوری دگل مملیه کتوه توا چند گرانیشی پیشکش به مملیه کردو او گرانیانه ای خوینین بو خوی گورانی دانه رو نبو بلا هم شعر کانی زور بی دانه اون مثلا شعر رعنا بو خوی دانه اون شعر رابطیان بو خوی دانه اون معلوم نیه گادر بو خوی دانه بی یا نه بلا هم گادری شعر کاغ سیمانی شاولی پیشکش به مملی که دوتا اون مثلا افسانه شمو شمزین افسانه شمزین خوی بو خوی گورانی شی کونی کرده بلا هم خو اوکاتی که مملی گورانی که تو
نەمامێ گرامی هەبوو، نەمامێ سکاسێتی هەبوو، نەمامێ ناس سێدێ هەبوو. ئەوانە سنگ بە سنگ هاتون گەڕاون. کاک سلێمان ئەو گۆرانیانەی فێری مامێ کرد و پێشکەش مامێ کرد و مامێش کوێتەوە و پاراستویەتی. کەواتە زۆر یەک لە گۆرانەکانی کە من ناتوانم ئەو کارانە بکەم کە ئێمە جویان دەڵادەگرین، 100 جارمان جۆلیە بوون، 20 مانن، بەڵام بەداخەوە مێژووەکانیان نازانین. من توانی مار لە نێو ئەو بە لە کوێ ئەو بابەتەیدا حەق بە حەقدار بگەیەنم و یادێک بکەمەوە لەو فۆلکلۆریستە خۆنەویستەی کورد مامۆستا سلێمانی شاوەڵێ کە بە حەق توانیوێتی خزمەتێکی گەورە بکا دەپێشدا بە هونەری میلەتی خۆی، لە پاشان بە هونەری مامێ کە بە حەقیقەت من لێرەوە ئەوە سڵاو و کوڕنوش دەکەم بۆ سەرگۆڕی بەڕێزیان. شاراوە نیە کە کۆمەلگای کوردی بەگشتی و کۆمەلگای عەشیرەتی بەتایبەتی نەختێک دابوونەریتێک یا کەشێک تیدا حاکمە کە بەتایبەت ئەو دەم الان نه وتاب او کات که کاکسی من وان جیاون مام لکان جیاون او هنر مندانه و با کاکسی من شو که چه هم آغاز بو و بر پرسیارتی کش لی مام زیادتر بو و توانی و انا رسش کنی چی گورب کن جبابی چی گورب کن و او باوی که هر کس گورانی کتبا با شتی چینا حز ناوی اند بر کاکسی من شو ولی وگ آغازش اشیرت پی او او دابش یجر پینا و توانی و تی گورانی بلو و دوای کاری هنری چاند و هنر و گرانی بکوه او بخوی خوی رسشکین و نوع اک شورش یک براستی کم دیسان لو بوارش و پیم باشا سلاوی چی گرمو گور فقط آراستی گوری او برزب کم دیاره من بابت کم در باسی زور بابتی هنری او انسانم کردو لبواری دست دنگ خوشی خط خوشی شعر لبوار شعر و مامۆستا زۆر زۆر بەتوانا بووە. کەسێک بۆ کە لە خزمەت کۆمەڵێک ئیسانی گەورەدا توانیوێتی بەهۆی ئەوەی کە بە عەشیرەت بوون کۆمەڵێک ئیسانی گەورە هامشوی ماڵیانی کردووە لە هەموویان وەک بەری باغ بەری سنیوە بۆ خۆی کەسێکی خلاق بۆ شیعری هۆنیوەتەوە. کۆمەڵێک شیعری هەیە، ئاسەواری هەیە کە بەداخەوە زۆر بەداخەوە ئەو شیعر و ئاسەوارانە کەم تەرخەمیان لەگەڵ کراوە بۆ خۆی دەپێشەم و کەس دا کەم تەرخە بوو نەک ئەوەی کە بڵێن کە بەسەر کەس دابێنین وەک مامێکان وەک زیرەکەکان کە کەم تەرخەم بوون بەڕاستی بۆ بەرهەمەکانی خۆیان دابوونەتی ئەو کاتی جوابە و من ناتوانین گلیان زۆر لێ بکەین. بەداخەوە ئەو ئاسەوار و شیعرانە زۆریان فەوتابوون بەڵام بەدەخۆشیەوە هەندێکیان لەبەردەستدا ماون کە قەول وایە کە من کتێبێکم لەبەردەستدایە سەبارەت بە مێژووی گۆرانیەکانی مامێ بەشێک لەو مێژوێ پترخان دەکرێت بۆ کەسانێک یارمەتیدەری مامێ بوون لە کارە هونەرەکانیاندا کە کاکسێمان ژێشێک لەوانە دەبێت جا چ ئەمن لەو کتێبەیدا چاپی کەم چ قەول وایە کاک سلاحی کوردی چاپی کات بۆ خۆی هیچ فەرق ناکا ئەو شتانە ئەو شیعرانە چاپ دەکرێت مامۆستا سلێمانی شاوەڵێ. وەکو دوایین پرسیار کاک وریای بەڕێز سپاس بۆ ماندووبوونتان. دەم هەیە بپرسم هەر بەو شێوە کە هەستاون بۆ ناساندنی، هەر بەو شێوە کە ماندوو بوون بە ناساندی هونەرمەند و نووسەرێک کە دەبێت پێویستە خەڵکی کورد بە گشتی بیناسێت، ئایا لە نێو سیاسەت یا لە ڕوانگەی مەڵبەندی مامێوە هەیە کە لە پارچەکانی دیکەش بە شێوەیەکی ئاوە منتەقی و لۆژیکی بەدوای ناساندنی خەزێنە و ژێرخانە فلکلۆریک و زمان و ئەدەبی زارەکی ئێمەدا بێت و بە ناساندنی هونەرمەند و نووسەرانی پارچەکانی دیکەی کوردستانیش بەتایبەتی لە ڕۆژهەڵاتی کوردستان؟ بێگومان لە کۆی کوردستاندا لە هەموو چوارپارچەی کوردستاندا کۆمەڵێک مرۆڤی زەحمەت چێژ تێکۆشەر کە ژیانی خۆیان تەرخان کردو بۆ فۆلکلۆری کوردی، بۆ گۆرانی کوردی، بۆ وشەی کوردی، بۆ هەم بۆ تەواوی چاندی کوردی. ئەوانە بەڕاستی پێشمەرگەیەکی بوون بوون، ئەوانە بەڕاستی خزمەتکارێکی نەتەوەی ڕاستەقین نەتەوەی خۆیان بوون. بەداخەوە ئەوانە زۆریان بەڕاستی ونن. ئێستا هەتا زەمانی زیاتر تێپەڕ دەبێت کاری ئێمە کاری گەلی کورد بەکولی چەتونتر دەبێت، مشکلتر دەبێت لە دۆزینەوەیان، لە پێناسەکردنیان، لە لێکۆڵینەوە لەسەریان کارمان چەتون و چەتونتر دەبێت. ئێمە وەک مەڵبەندی هونەری مامێ ئارەزوومانە، پێمان خۆشە کە بەڕاستی ئەوەندە دەستمان ئاوەڵە بوایە بتوانین کە لە چوارپارچەی کوردستان ئەو کارەمان کردبایە.
و بتوانین او کسانی که او خدمت کردن با هنری کردی بیان دوزین و پیشش و بیان ناسینی به ملتی خومن بلا هر با پیشتر آمد اماجم پیکر براستی توانا کن منظور سنور داره سبارت بویا بداخوا اما نما توانی و براستی زور پل باوین بلا هم اوانده لتوانا من ده هبو اوانده ل با ما برخصیه دریغی ناکین و او توانه کن من هیز و توانه من وزا من پیشکش دکیم باو کسانی که توانی و اینه خزمت کن به هنر و چند و بیجه کردی لو بنو هیوادارم که کسانی که پیان وایا کسانی آوا هبون لنیزی که خوایان لبیستویانا به ایمه بناسینن ایمه اگر بو خوش من نیکین دلنیابن کسانیشی زور درسوز من هیا که دتوان یارمتی در من بن و دتوان او کارب کن و بتوانین او کسان بدوزین و بو اوی که و نبن دستیشی خزمت دستی هرگز بو او خزمتانی که اوانه کردوان بایان بسنگه و بنین و دارم خلق همو لعاستخوایان و برپرسیار مستبارد بو گرینگه زور سپاس دستان خوش بی بو در فتی بو منتان برخصان من دونو بینید هم پیدارم کاتی چی خوش و حافظ زور سپاس بو که وریان معمله هوادارم جناب تو بنامالی خوشویستی معمله که لمه جماندون با زندو هشنو را گرتنی آواز و موسیقی فلکلوریک و کردی اما که جگه دستخوشی و پیزانین امش بناوی او کارانم لبرنامه رونان و سپاس تو یو دکین و هوادار الى ارککان تن هر آوا شو دریج سرکوتو بن اما سیمانه وری مرفع امیل اخشایی ما بابی من مرفع را بکوری خمت آقای ما مرفع از افکام امیل متولیدی هزار و سیاست و حفیم هزار و سبحان او جال محمد استفاده لو وانا شیوی او رسلنده والله استفاجا عزيز بحضور لكم أمزل والله رسما حد دعوة شكلابي أمام محمد إمام للبنك زائدي هو مالك ملقات شكل مالا مامليه يبقى حال هبي الآن شو الزعفال والله يقى دعوة شكلابي أمام محمد إمام للبنك وزي ماريا وزي مشتاك يقول هالي ما البدر أقى مالا مامليه نبي والله ما احتدي راكبين يمكن بالودي بالغبابي على عواك راكبين يمكن بالودي بالغبابي على عواك شیطان دور نیبود نادیره کرد در جمله آواهای